بالای هر سبارت با سردارکی مسرور بارزانی سرگ وزیرانی هرمی کردستان با امریکا و دیدار کوبونوکانی برای کامران غریب شوفکاری سیاسی لسلیمانی و لگل مانه بکا کامران سپاس با آمده بولی برستان امریکا علا دیما پشتیوانی لکردستانی که بهیز کین امریکا کردستانی که بهیزی با چی ایوید؟ با چی ایوید کردستان بهیز بی؟ بله سلاوتان لیه به چلوپین سال بر لیستا سروکی ریبری دریشترین شورش یاوچرخی کرد پاش نا امیدیه کی دورو دریش لپشتیوانی امریکا وفاتی کرکاوی جنابی ملا مصطفی برزانیه امرو کرزاکی ملا مصطفی برزانی لناوند بریار بدستکانی امریکای پیشوازی لی اکریو بگرنجیه و لگل او ناوندو کسایتیانی که کاریگری راست و خویان هیه لسر سیاستی امریکا لروشالاتی ناو راست گوه بیتوا مسرور بارزانی با آشکرا پیامی گلی کردستانی با امریکا گیاندوا وکو پیشتریش لو تارکانی لناوند هزریکان و اروا لناوند سیاسیکان دا باسی لیو کردوا که اگر ایما بهاو بشی خوتان ازانن لعراقا اما شوازکی نیا اگریش به هواشی خومن نزنن لعراقه کواتر رگچاری ترهیه امریکا استا هجمونی لأفغانستان و لعراقه کم بوتوا پاشوی که رجه چی زور مصروفی لأفغانستان اکر بلان بوینه ها تسره پاش اوی که لعراقه لسال 2003 و تاوکوی استا ببردوامی لگل هیز ایراقی کان خریکه که ام ایراق سقام گیری بخوی و ببینه بلام تاوکوی استاش نیتوانی و اما پیامی که به هیز که اگر لأفغانستان اگر لعراق هجمونی امریکا بشویگ لشوکان برو لعوازی روشت به بلام ایم پیگه که ترمان هیه که هرمی کردستانی ایراق و اتوانین لو ریگه و ایم او برنامه ای که همانه با سقمگیری روشالاتی ناراز جه بجه بکنی زور باشا امریکا حالا دیما پشتیوانی لسقمگیری هرمی کردستان نکن امریکا دتوانه چی بکرد باوی که هرمی کردستان با سقمگیری بمینه توا سقمگیری عراق ایم همومه نزاین پیوسته با سقمگیری هرمی کردستان و بر لصدیق لیستال لورانسی عرب پیشنیاری که خسته بردم کمالگاینی و دولتی که ام اولاتی که استا پیویست دروز بکری وکو عراق اکری وکو رگ حلی که تر هرمی که کرد و هرمی فراد ناوراست و هرمی باشوری لی تشکیل بکری وکو سی دولتی سربخو وکو استقراریت بلام دواجار ملیکی یکمی عراق ملیک فیصلی کری حسینی کری شریفی مکه پیوابو که اتوانی لچوارچیوی که بناوی دولتی عراق سقامگیری بو امناو چه درست که بلان پاش نزیکی 100 سال زیادتریش در کود که بیروککی لورانسی عرب زور زور صحیح تر بو تاوکو بیروککی ملک فیصل امریکا لیستادا اتوانه لرگی هرمی کردستان وکو هرمی چی گشاوا وکو درگی چی آودان وکو درگه که توانیویتی لره دیبلوماسیه که نیو دولتیه و دیفاکتوی گبه با زوربه زوری او دولتانی که لناوچکه دمارگیری آینی، دمارگیری نتوائی، دمارگیری عشایری کن سری لشیواندون بلام هرمی کردوسان اتوانه ببه ببدیلی گبه او سر لشیوانه هر وان نقطه عطفه به بوشوی که الان بود دست پیچی او برنامه ای که سقامگیری لروشالاتی ناور راستا دروز به بوشوی که بله که کامران بردوان با بله ببوره بوشوی که مصطفی کاظمی کتابکی عباسی اکا ایراق ولاتی نفرد لیکراوی بنما چسپاوکانه بنما چسپاوکان چیه؟ او بنما جوگرافیانه، بنما عبوریانه، بنما نتوییانه هروا او بنما عشایری و رگس پرستیانه که ماوی زیادتر ل 100 سال 1921 و تاوکو یستا ایراق با دستی و انالینه کواتا امریکا پاش اوی که هجمونی لأفغانستان و لعراق نما
تاکە بەدیل ئەوەیە کە هەرێمی کوردستان بەکاربێنێ بۆ ئەوەی هەم بتوانێ کورد وەکو نەتەوەیە کە دەمارگیریەکی ئاینی و نەتەوەی تێدا نییە لە ناوچەکەیە لە بەرامبەر نەتەوەکانی ترا بکا بە نقطەیەکی دەستپێک بۆ ئەوەی بتوانێ کە لەم ناوچەیەی کە زیاتر لە سەد ساڵە هیچ استقرار و ئارامەیەکی بەخۆیەوە نەبینیەوە بەهۆی پەلکێشیەکانی کۆماری ئیسلامی ئێرانیشەوە بۆ دەوڵەتانی ناوچەکە ئەم ناسەقامگیریەکە زیاتر ئەبێ کە بینیمان دوایین هەوڵیەوە بوو کە هەولێری پایتەختی هەرێمی کوردستان باران کرد ئەمریکا زیاتر پێم وایە کە مەبەستێتی ئەوەیە کە بەڵێ باشە دووپاتکردنەوەی پشتیوانیەکانی ئەمریکا بۆ هێزی پێشمەرگا تا چەندە گرنگە ئەمریکا ئەڵێت هێزی پێشمەرگا هێزێکی قارەمانە توانی شکست بە تیرۆریستانی داعش بهێنێت ئەم دووپاتکردنەوەیە بەردەوام و ئەم قسە ڕاستەوخۆیە بە مەسروو بارزانی سەرۆکی حکومەتی هەرێمی کوردستان و لەبەردەم میدیاکاندا ئەمە تا چەند گرنگە بۆ هەرێمی کوردستان و بۆزی هێزی پێشمەرگا بەڵێ ئێمە ئازانین کە سیاسەت تەریبوونی بەرژەوەندیەکانە ئەوە 45 ساڵ لەمەو پێش ئێمە بەهۆی پیلانە نێودەوڵەتیەکان نەماتوانی بەرژەوەندیەکانمان لەگەڵ وڵاتە زلهێزەکانی ناوچەکە وەروە لەگەڵ ئەمریکایە تەریب بکەین ئێستا بە شێوەیەکی تر ئێماتوانی تەریبی بکەین ئەمریکا زۆر بەباشی ئەزانێ ئەو هێزەی کە ڕوبەڕووی تیرۆر بووەوە و هاوپەیمانی ئەمریکا و هێزەکانی تر بوو ئەوەی کە بە واقعی کردی کورد بوو ئەمریکا زۆر زۆر باشە زانێ پاش ئەوەی کە قەیرانی شەڕی ئۆکرانیا و رووسیا سەری هەڵدا ئەو جیهان ڕوبەڕووی قەیرانی غازە بێتەوە بەدیلی تر بۆ غازی رووسیا جگە لە قەتەر هەرێمی کوردستانە ئەمریکا زۆر بەباشی ئەزانێ کە هێزە دەمارگیرە تونڕەوەکانی ناو عێراق لەوانەیە بۆ ماوەیەکی کاتی بتوانن لە ڕێی سیاسەتێکی تەرزیەوە دڵی ئێران و دڵی ئەمریکا لە خۆیان ڕازی بکەن بەڵام دواجار ئێمە ئەزانین کە عێراق وڵاتێکە کە ئێران بەڕێوەی ئەبا ئەمریکا ئیپارێزێ ئەمە چاردێرانی سیاسی زۆر بەڕوونی ئەمەیان درک پێکردووە کەواتە ئەمریکا ئەزموی ئەفغانستان ئەگەر بەم شێوەیە بێ لە عێراقی شا دووبارە ئاکاتەوە ئەفغانستان خۆیان داوایان نەکرد بوو بەڵام ئێستا هێزە سیاسیەکانی عێراق خۆیان داواکەن کە هێزەکانی ئەمریکا لە عێراقا نەمێنن بەڵام هەرێمی کوردستان لەبەر ئەوەی سیاسەتێکی واقعی بینیانی بە نسبەت بارودۆخەکەوە هەیە ئەم داوایە ڕەدەکاتەوە زۆر باشە لە کۆبنەوەی مەسروو بارزانی لەگەڵ وەزیری دەرەوە ئەنتۆنی بلینکن ئەنتۆنی بلینکن ڕووی کردە کامێرەکان وتی سەقامگیری هەرێمی کوردستان بۆ ئێمە زۆر زۆر گرنگە ئەم پەیامەی بە دنیا ووت ئەمە ئەوەندەی پەیام بوو بۆ عێراق و بۆ ناوخۆی هەرێمی کوردستان ئەوەندەش پەیام نەبوو بۆ وڵاتانی دراوسی هەرێمی کوردستان بەڵێ بە دڵنیاییەوە ئەمە پەیامێکی ڕاستەوخۆ بوو بۆ کۆماری ئیسلامی ئێران ئێمە ئازانین کە لە یەمەن لە فەڵەستین لە لوبنان لە وڵاتانی کەناری کەندا و تاوەکو ئەگاتە دەریای سوور پەلی هاویشتووە ئێران و پاش شۆڕشی ئیسلامی ئێران و ناردنەدەرەوەی شۆڕش ئەو دەستەواژەی کە خۆیان پێڵێن ناردنەدەرەوەی شۆڕش و سەنگەرەکانی خۆیان ناردە دەرەوەی سنوورەکانی خۆیان ئەم پەل هاویشتنە لەوانەیە بۆ ماوەیەکی کاتی بتوانێ ئێران چۆنەڵێ ئامانجەکانی بێنێتە دی بەڵام دواجار ئەمریکاش لێرە خۆی بە خاوەنی هێزە زانێت لە بەرامبەر بە جەبهەی رووسیا و ئێران و چین کە ئێستا بە شێوەیەکی ڕاستەوخۆ لە یەک جەبهەیان لە بەرامبەر بە جەبهەی ئەوروپا و ئەمریکا و هێزە هاوپەیمانەکانی تر بە دڵنیاییەوە ئەمە پەیامێکی ڕاستەوخۆیە بۆ ئێران کە هەرێمی کوردستان هاوپەیمانێکی سەرەکی ئێمەیە ئەو بیانوانەی کە بە ناوی هێزی ئیسرائیلی و هەروەها دەستوەردانانەی کە لە هەرێمی کوردستانە ئەکرێ پێویستە کۆتایی پێبێت جەنابی سەرۆک بارزانیش لە پەیامەکەیاد دوا موشک بارانکردنی هەولێر زۆر بە ئاشکرا و بەڕوونی ئاماژەی بەوەدا کە چیتر سەردەمی خاتررگتن بەسەر چووە زۆر باشەکە کابراان سەردەمیمە ئەمریکا ئەڵێت
پشتیوانی هولیر و بغداد با گشتن برگوتنی درش خان لبواری بودجه و دهات کین. اما تاشن با قازان جیهرم لگفت گودان و سانکان لگل بغداد در سبارت با موچه و بودجهش کیتا و با کرتی بس پاسه با دلنیای اوتاو که یستاش محمد شیع سودانی چون الله توانی و تی هاوسنگی اگر را بگری محمد شیع سودانی وکو کسایتی اکی سربخو کسایتی اکی باش بلام تاو کویستان نی توانی و لجر او هجمونی که لاینو هیز شیع کن پیروی ان کرد و بسر حکومت اکی او در بچه اما پیامی که رونو اشکره با حکومت اکی شیع سودانی که خوی لو پاش خانه دمارگیریه ای که هیز شیعکان بسر حکومتی اوه سپاندیانه با تا هوی اوی که آستن با هرمی کردوسان دروز بیه و بودجه و موچه خلچی کردوسان ببره خوی لور رزگار که اما پاوپشتیه که راسته و خوی امریکایه با گیشتن بر ریکوتنیه که دریش خواین که هر دوله قازان جیده یکن بله برای کامران غریب شوفکاری سیاسی لستمانه و گلمان بوی سپاس با آمده بونی برای سالکه کامران